بەخوا عوسمان گیان بە کەڵکی ژنهێنانیش نەماوی. ئەتخوا بەرڵام کە بەر شەرێ بە پێی خۆم بڕۆم مادام وا ئەڵێی من بە کەڵک نەماوم. دەی ئاه. بەگەر بە کەڵک پێغەمبەر پێغەمبەر ئەڵێم بە کەڵک نەماوی ئەڵێی بەرم ما. کاکە درۆم کرد دەبم بەر. بەکر بۆ جوان نایگری ئێ دەگری ها گرتوومە چۆن. سەری لە قونرێ شەڵڵا تۆ بوویتە. بە ساقەم بی ئێ دەی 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 ئاگا لە خۆ بێ ئاگا لە خۆ چۆنەوە خەی. هەت بنووشێتەوە ئەشکێ. دەی بە ساقەم دانیشە دەی ئەی دەی ئەی دەی ئەی دەی بەکە دەی بەکە بەکە ئەی وەڵا بەکە. وی. ئەی ئەمە چیە عوسمان گیان لە ناو سەیارەکە ئیزعاجی کردم لێرەش ئیزعاج بکەی دە قاچی ئاواوە ڕاکێشا. بەکر ئەمە ماڵی خۆمانە مەیکە بە سەیارەکە. ئێ خۆ چۆن ڕایکێشم ڕایکێشم. ڕایکێشە خۆ من فتبۆڵێ نیە بڵێی ساحەی خۆمە. ئەی دکتۆر نەیو نابێ بنوشتێت و بنوشتێت دوێ سەر قرتێ. چیە قرتێ ئەمە؟ ئا. نە نە ئیشەڵا ناقرتێ. چەتیو لە ڕۆژێ بەرامبەرم دانیشتی ها چ پەنگێکتان پێیە ئەها باوکە نی کۆڵەوار بووە نیوەی جا جسمم فەوتاوە. ئارە وەڵا وەتا ئەو عوسمانە داماوەڵی تۆپی 106 ملیمە چاو لێتی. ئێ ماڵێ بە قوڕنەکی لێ شتێ نەدۆزیەوە تۆش تۆپی 106 ملیم ئێمە لە حەرباین چی بەکر ئاز مەکە مەیشێرە ئازارم نە زەتی ئازارم مەیە زۆرە تۆش. دەی سەلامە ئەستەکەم لێ تۆزێ ئیشکە بەرزی کەم و ئاسیا باشترە بم دە بیکە کاکە دە تۆ گیان ئەوم بۆ ئەدی. بگرە ئادی بەکر تۆزێ بەرزی کەرەوە دەی دەی سوک دەی دەی سوک. ڕۆنە نەزا گۆڕی ئەمە نە بۆ ئاوا بەرز دە تۆ بێ. بەرزی بیکە سەر شانم. زانی چی عوسمان تەواو تەواو ئیزعاج بووم لێیەوە بەخوا. دە تۆ بیکە ئاوای ئاوا بۆم بگرە. یانی ئاوا بکەم من؟ بەکر ئەزانی چۆن ئەمە ماڵی خۆتان نیە گوێم لێ بوو لە ماڵی خۆتان ڕۆژی 50 کەرەت ئەتا بە گوێما بێزار بین بێزار بین ئەمە ماڵی خۆمە. قەینا جا ماڵی خۆتە قەینا بی ئاوا بیکەمە شانم بن ئەمە کڵاشی گۆفە چیە بیکەمە شانم بەکر بەلێ. دە قەیناکە ئیتر. باشە دەی قەینا ئا فەرموو باشە پێو خۆشە. ئاوا تۆزێ هەستەکەم ئازارم مەکە بەکر مەکە بەکر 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 با نەجوڵێ چونکە خوار بێتەوە شکێت. بە ساقە بم بۆ کاکە چیە گیان. شکێ من کورە وایان لێ نەکردوە کە بشکێ بە ساقە بم ئا. ئەزانی چۆن ئاسیای خوشکم زەیتەکە شتی وام نەبینی شتی وا لوسم نەبینیوە لە حەیاتم. قاچم ئەگرتەوە دەستم ئەیا بە عەرزا دەستم ئەگرتەوە سەرم ئەیا بە عەرزا ئای. ساقەو بم کاکە گیان. دەم نەڕۆ بەچم نان و چێشتان بۆ حازرەکەم باشە؟ ئاوا دە باشە. پەیام وەرە لەگەڵم. نە با دانیشە دانیشە چەتوی نەڕۆیت. ڕاست دەکا با ئەو نەیە ئێستە من یەم دەبڕ دێ بە ساقە بم. تۆ بۆ کوێ چ ئەزانی چی ژنانی. ئیشم بە هین هەیە بە ئاسیا هەیە. کورە مونەرم نەبێ عەیبە. ئەزانی چی ئەو شان و ملەم کۆڵەنجی کردوە با تۆزێ دەسێکم بۆ پیا بێنە کورە بەس. کراسێ لە من دادڕێوە تا بزانم من چەند وەختە ها بێتوتن شتی وام وتووە. من هەقە بچیە بەسەر تۆ کچە ئای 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 عەمرت نەمێنێ بەکر بۆ قازی پێغەمبەر هەر بلە چاکتە ناسێ. ئاسیا گیان ئاسیا ئەزانی چی یەک شت هەیە با پێو بڵێم تو ئەو خوا ئەزانی چی خەریکە سوێمە بێتەوە. بۆچی؟ بۆ تۆزێ شفتەمان بۆ بکە بیشێرە کاکە گیان خۆ لێرە بەخوا ئیسراحەت نەماوە. لە دەست تۆ ورگی تۆ باشە ئەرێ کاکم داماوە نەخۆشە نابێ خزمەتی کاکم بکەم جا جارێ. من چی لێ بکەم کاکە گیان ئارەزووی خۆیەتی منیش کەیفم هەیە و زەوقم هەیە و پیاوم تۆ لە من ناپرسیتەوە ئێستا. ئاوا؟ ئا. ئا تۆ وەرە. بڕۆ دەی. وەرە. چەتی و دەستی بەرە زۆر جوان بیخوێنە زوو زوو لەسەر خۆ ئەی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  ئە وەش. کۆبوونە چیە؟ وەڵا ئەم بانێ بە دزی پورە ئاسیاتەوە تۆزێ تیڕۆزم ما لە خۆم. نا باوکە ناڵم بوونی قاچێت. عەمرت نەمێنێ قسەی خۆتان هەر ئەبێ بکەن ها ئەی ئەڵێم پەیام. بەڵێ باوکە. ڕاست و ڕەوان پێم بڵێ ئەو زەیتە کێ بۆی ڕۆ کردم؟ بڕوا پێ بکە باوکە من ئاگاداری ئەوە نیم بەخوا. ئاگات لێ نا نییە؟ بەخوا. دەی بەو قەبرەی کە عوسمانی کە باپیرە گەورەی عوسمانیشی تێچووە ئەزانی کێیە؟ دە باوکە ئەگەر من شتێ بزانم قابیلە بە تۆ نەڵێم؟ ئاخر پەیام پێم نەڵێی زەرەرەکەی. زەرەری چۆن یەعنی؟ وەڵا پێم ناڵێی ئێستا؟ ئاخر نایزانم چی بکەم. نایزانی دەی مادەم وایە ئەو قەرارە ئەیەم کە لە دڵی خۆمایە. لە سبەینێ زووتر نێچیر شتم هەیە ئەیفرۆشم ماڵ و موڵک ئەڕۆم بۆ خاریج. با نەڕۆنێ بێ پەیام کەشفمان نەکا. باوەڕ ناکەم گیان. یانی باوکە ئێمە بەجێیەڵی؟ ئەڵێ کاکە خۆیەوە نایەڵن ژنێ بێنم ناهێڵن تۆزێ ئیسراحەت کەم ناچارە چم بۆ ئەوروپا دوو چوپی ئەسڵی لێکڕم و ڕێک ئەیەم لە ئیجە. ئەی دە باش ئێمە چی نەکەم. هەزار کەواتە هیچمان لە هیچ سفر یەک بەدەستەوە جا خۆ لێش نایەڵن بیێنم دە کاکە ئێوە بڕۆن کاکە مەسرەفتان ئەکەم بهێڵن لێرە بۆ خۆم ژنێ بێنم. نەوەڵا یا هەمووان بێکەوە ڕۆین یا کەسمان. تەواو تەواو من سەری خۆم هەڵەگرم ئەم وڵاتە بەجێ هێڵم. دە نا توخوا باوکم ئاخر مەڕۆ. مەسەلە نانیە کچی من من لە دوای ڕاپەڕینەوە ئەم هەموو نەهامەتیەم بینی وتم موستەحیلە وڵات بەجێ بێڵم وڵاتی من شیرینە وڵاتی من ڕەحەتەڵقوم و لوقمە قازیە جێ ناهێڵم گرانی هات شت هات قاپی فەخوری و شوشە لە ماڵما نەما هەموویم فرۆشت هەر وتم ئەم وڵاتە بەجێ ناهێڵم بەڵام ئێستا وڵات بەجێ هێڵم لە تاو ژن حەزم لە ژنە چی بکەم غەریکە ژێر دەبم بەخوا ئەڕۆم با لەو بەحری جیا بخنکێم با بخنکێم بەخوا قرشی تیایە سێ ئەوەنەی خۆم مەبێ جا ئەو قرشە عادەتێکیان هەیە کچم هەر بۆ مەعلومات با بزانی کە یەکی یەتە بەر دەستیان یەکسەر قوتی نایەن بیخۆن. لەسەر تاتە شۆریش ئاوا بەردێک دایەنن جوان جوان پاک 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 هەڵی دڕن و ترش و توێکن ئینجا زەلامەکە قوو دەیات. تۆ هیچم پێ ناڵێ ناچار بچم بیەم لەو بەحری ئیجەیە. قەیچێکە من بەیانی ئەڕۆم بەجێتان ئەیەڵم. باوکە. باوکە. چیەوە؟ مەکە سوعبەت نەکەی قاچم تەواو نیە چیەوە؟ ئەوە چیەکەی کچەکەم؟ باوکە ڕۆ ئەوە لە دڵی من بەسراوە؟ نا باوکە. کوڕە مایکی یەکەم قەتع بوو. بەڕاستە؟ هاتەوە مایکی دووەم. ئەمە گوێزەرەوەی سەوتە. دانەیەکی تریش هەیە لەودیو هەر هەمان شتە ئەچم ئەیهێنم و ئێستایەم و بۆ باسەکەم باش. ئەکە قۆرە بەو تەپڵی سەرم. ئەدی تۆ چی دەوێ؟ جا چی چی بنێ کاکە گیان تۆ بنێ ئیهمال کردوە نە لێمە پرسیتەوە نە هیچ شتێ وامان لێ هاتوە بەس بە تەسکەرە من و تۆ ژن و مێردین. ئەرێ بەکر عەیبە ڕەفیقی تۆ خەسوو خەزووری بەخێوەکە 14 ساڵ لەسەر جێگا تۆ ئێستا عەیب ناکەین بۆ مانگێکە من ئاواکەی؟ عەلاقەم بەسەر ئەوانەوە نیە مەجبور من یەک دانەم هێناوە پەنجام نەهێناوە. ئاوا ئێستا ئەوە تۆ چییە؟ کوری شێت بووم تا ئێرە ماچم بۆ. مایکی دووەمیش قەتع بوو. کورە وا ناڵێی. وەڵڵا. بە قورعان فەوتای. بە قورعان فەوتای. چی بۆ ڕۆڵە؟ جیازی ئەوەی لەسەرە گوێیان لێتان بوو. کێ گوێ ئەگرێ؟ ئیتر هەر کەسێ بێ باسی چیتان ئەکرد؟ وەڵاهی ئەوەی ڕاستی بێ باسی شفتەمان ئەکرد. دە باش دە. ئەمانە شەیتانن شەیتان بۆیە کاکم ئاوای لێ هاتووە. ئاخ ئەو لای کەرباب ئەرۆڵە بەرخۆم کەوت. باوکە. ئەوە چییە کچم؟ باوکە ئێستا ئەتوانم هەموو شتەکانە بۆ باس بکەم. ئەوانە چییە تۆ هێناوتن؟ ئەوە گوێزەرەوەی سەوتە هەردووکی. باوکە ڕۆ. بۆ خاتری خوا ئاسیا تۆ منی هێناوەتە کوێ ئێرە مخابەراتە چیە دەنگەکەیان تەجیل کردوین وەڵاهی چوار ڕۆژی کە ئاوا بڕوا نەوێرین ئاوا بە کامێرەش ڕەسممان ئەگرن. چی بکەم ئەمانە نازانم توخمێکی شەیتانیان تیایە. ناهەقی نیە عوسمان گیری خواردوە بەدەستیەوە. کچەکەم من نەهات بێت بۆ بۆ ئەمەریکا بۆ ژووری ڤی ئای پی. نا باوک گیان ڤی ئای پی نیە و ئێف بی ئایە ئەوە نیە بەڵام شتێکی تر هەیە بۆ باس کەم. ئێ. ئەو مەسەلەی کە تۆ کەوتیت و ئەوانە و بەسەر هاو. زەیتەکە. بەڵێ. ئێ. ئەوە بلە گێژ یەک لیتر زەیتی ڕشتبوو بۆیە تۆ واو لێ هاو. قوڕ بەو سەرم یەک لیتر. ئەرەوەڵا. جا بەس نەبوو دوو لیتر نەبوو ئێستا باوکە هەردوو قاچی شکابوو ئاوا کردبووی عاسمان عەینەن دۆشکەی دوولولە عەتەتەتەتە پێتان خۆشە ڵەش وا لە باوکتان ئەکەن ها عەمرتان نەمێنێ باش قەیچیەکە یانی موخابەراتی بەسەر منەوە ئەکەن مەگەر نێنەوە بێنەوە بەم قۆچانە هەموو دەم و چاویان ئەقەم بە قۆخ بەس بێنەوە. خۆ باوکە ئەوان نەڕۆشتن بۆ هیچ شوێنێک. ئەی لە کوێن؟ ئەوان لە قاتی سەرەوەن لە سەربانن. یانی لێرەن؟ ئا ئا لە سەربان لە ڕێگەی ئەمانەوە گوێیان لە تۆ ئەگرت. ئا یانی بلەو هەستی لە سەربانە لە ماڵەکەیە. باش دەستم نەگری خۆم هەڵناسم هیچ قسە نەکەی فزە نەکەی ناچیت دەرەوە. باش ناڕۆم بەس باوکە ناوم نەهێنی باش. ناوم ناهێنم خەریکە لە پێستی خۆمی یەمە دەرەوە وس بە تۆ بەکر بەکر. بەلێ بەلێ چۆن گیرم خواردوە بە دەست بەکر و بەکر و. ئەرێ بەکر. نەخێر نەخێر نەخێر. دە بڕۆ بۆ لای کاکە. بەلێ بەلێ بەلێ. وەرە عەمرت نەمێنێ زلە. بەلێ بەلێ بەلێ. هەر خەریکی ڕەقیتەی. ئەوە خەریک بوو ئاوی ئەو حاجەتانە بکێشم. گوێ بگرە بەکر. بەڵێ. بەکر گوێ بگرە. بەڵێ. ئێستا ئەچی بۆ سەربان. ئێ سەربانیەوە؟ بەڵێ. ئێ. بلەو هەستی لەوێ خۆیان شاردۆتەوە. نا. بە شەق بۆم ئەیەنیتە خوارەوە. بە شەق، بە زللە، بە بۆکس، بە کەللە. بزانم چۆن بۆم ئەگەیەنیتە نەیەڵی لە دەستێ ڕا نەکەن بەکر. ئەو بلە شێتە ئەوەی کە بۆ هارەکەم. دە بڕ دە ڕاکەتەی. بەسەر چاو. بەخوا ڕاکا لە دەستێ دوایی ئەو ئەو خۆ ئەو کوژم. بەس بێ بزانە چیان لێ ئەکەم. وەرە ئەولاو بەخێو کە دڵت خۆش بێ بیکە بە کەڵەشێر دەنوکە لێ بگرێت. باوکە ئەڵێم با ئەوان من نەبینن لێرە ئەچم ئەم شتانە لابەم و یەم باش. بڕە بڕە عەمرت نەمێنێ تۆش ئەم هەموو شتەش ئەزانی جوانە مەرەبی بۆ خاتری پێغەمبەر. کاک نابلە کاک ناهەستی ئا وەرە خوارەوە وەرە خوارەوە مەساقەتان نەبوو وەرە وەرە چاو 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 ئەڵێی جوانە گیان پەتیوە وەرە وەرە هەی ڕووی بابی بابە سپی بێ وەرە وەرە نا وەرە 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 زام چی کاک بەخوا بێ بوو تۆ بێنم وەرە هەنم عەمرت نەمێنێ ئاخ باوکە ڕۆ. چی بوو؟ وەڵا ڕانەکەی تریشم شکا. ئاخ شۆرەیتان دایە باشە. تەلەفۆنێک خێرا بە دکتۆر قوتبەتی بکە بڵێ تۆزێکی کەم عوسمانە ژوورێکی بۆ حیجز کە. قوتبەتی کێیە؟ کورە ئەوەی کە درۆکانێ بۆ کرد ئەی.